لە پرسەوی مەڵبەندی هەولێر و ژمارێک لە ئەندامانی مەکتەبی سیاسی یەکێتی نیشتمانی کوردستان لە هۆڵی مەکتەبی سیاسی لە شاری هەولێر کۆتایی باخولێکی ڕاهێنانی ئەتەکێت و دیبلۆماسیەت هێندرا. لە ڕێڕۆسمەکەدا بڕوانامەی خول بە سەد بەشداربووەندا دابەشکرا. بۆ زیاتر گرنجیدان بەکاری دیبلۆماسی و ئەتەکێت و هەڵسوکەوتی ڕۆژانە و چۆنێتی مامەڵەکردن لەگەڵ دنیای دەرەوەدا و پێشوازیکردنی لە میوانانی بێگانە بە ئامادەبوونی لە پسرای مەڵبەندی هەولێر و ئەندامانی مەکتەبی سیاسی لە مەراسیمێکدا کۆتایی بە خولی ڕاهێنانەکە هێنرا. هەوڵ بدرێت بۆ ئەو کادیرانی کە ماون لە سەر ئاستی کۆمیتەکان خولی تریان بۆ ساز بکەین. هەڵان ئەتەکێت تەنها بۆ خەڵکی سیاسی پێویست نییە، بۆ هەموو خەڵکی پێویستە، بۆ هەموو جۆرە پیشەیەک پێویستە. ئەگەر تو ئەتەکێت نەزانی هەنێجا بەشە لە هەوڵەکانت بەهادەرەچێت، بەشە لە ماندووبوون توش بەهادەرە چێگە تۆ ئەتەکێت نەزانی وانە. ئەمە پێمانوانە بێ هەموو شتێکە زانی، تەنها خوا هەموو شتێکە زانێ. لەبەرەوە دەبێ هەموو کەس پێیوابێ بەردەوام، پێویستی بە زانستە، پێویستی بە مەعریفەتی زیاترە. بەشداربووانی خولەکەش پێیانوابوو بۆ زیاتر پەیوەست بن بە دیبلۆماسیەت و مامەڵەکردن لەگەڵ کەسانی جیاواز و پێویستیان بە ڕاهێنانێکی وابوو تاوەکو زیاتر لە کەلتورە جیاوازەکاندا شارەزا بن. گەورەکە سپادێکی زۆری بە کادیرانگان دەڕووی ئەتەکێتەوە. لەبەرەوەی ئێمە لەو ڕۆوە تا حەدەک بم نەقسەکمان هەبوو لە ڕۆوە، چۆنێتی پێشوازیکردن لە میوان، چۆنێتی ئادابی نانخواردن، چۆنێتی جلوبەک لەبەرکردن، ئەوانە هەر هەمووی سوودێکی باشی بۆمان هەبوو. ڕاهێنەرەکەشمان لە ئاستێکی نێودەوڵەتی دابوو کە دەورەکەی پێکردین. پێویست بۆ دەکە هەمیشە ئەوانەی نخبەی سیاسین، ئەوانەی کار لە سیاست دەکەن بەلایانی کەمەوە لەگەر پێشهاتەکان بن، لەگەر ئەتەکێتی ڕۆژگار بن. بۆ مەبەستە مەڵبەندی سێ یەکێتی نیشتمانی کوردستان لە ڕێگای بەشی ڕاگەیاندنەوە خولێکی سێ ڕۆژەی بۆ بەشێک لە کادی ناو مەڵبەند کردبووە لە ناویشە ئەندام بەشەکانەوە بۆ بتوانن لەگەر زانستی سەردەمی ئەتەکێتە بتوان باشترین شێوە هەڵسوکەوت بکەن. چونکە یەکێتی نیشتمانی کوردستان بۆ هۆی خەونە گەورەکانیەوە کە هەیەتی هەمیشە دەوێت ئەو کادیرانی لایەتی شارەزا بە ئاگا بە دیقە لە هەموو هەڵسوکەوتێکی هونەری و ئەدبی تێدا بتن بۆی بتوانی کادیرەکانی یەکێتی وەکو چۆن لە ماوەی ڕابردوو سەرمەشقی کۆمەلگا بوون لە مرۆشەوە لە هەموو حاڵەتەکانەوە سەرمەشقی کۆمەلگا بن. دوای ئەوە بڕوانامەی بەشدار بوو لەلایەن ئەرسلان بایز و سەعدی ئەحمەد پیرە و ڕزگار عەلی ئەندامانی مەکتەبی سیاسی و مامۆستا ڕێبوار زێگری لە پسراوی مەڵبەند و حازی مەسیفی کادیری پێشکەوتوو یەکێتی نیشتمانی کوردستان بەسەر بەشداربووانی خولەکە دابەشکرا وتیشیان هەوڵ دەدەن بە پراکتیک لە ژیانی ڕۆژانەیاندا جێبەجێی بکەن. قارەمان قادر، کەناڵی ئاسمانی کەرکووک، هەولێر.